Zor var. Istället video där basla du gjorde data type de kan kan med jazz lani perstel varsa. Abdata type ane kan rekani ande to gorin pean de gutret mutable data. Varsa wata data ka chomli agari away habit bugordret. واو داتا تايب اني كان نرخه كان نايه تغورين في عندك قدرت immutable data واتك ابونا من بارتش داتا يك بيت ك variable يك ياخد غورا يك بيت ك واناي غوريني نبت بونمنا سمنا وانا حميد الصرموا باشا او دو داتا تايب كي ما اروباستك هنا الفيديو ده بريتين لا هاي كونستانت وفاينل ماشي constant to final طبعا constant to final constant to final دو داتا تايبن تقريبا همان شتن بلام يكم يعني اوه نرخي ناية تقوري و يعني هر كاتي كشتيك الداخل كبتو او ناتواني نرخي كي بقوري final اوه زیاتر بۆ بەکاردێت کە تۆ نازانیت بالضبط ئەو داتایەی کە بۆ تۆ دێت بۆ گۆڕاوەکە کامە جۆرە داتایە یعنی لەوانەیە سترینگ بێت لەوانەیە ئین بێت فاینەڵی بۆت بەکاردێنیت بەڵام هەر کاتێک کە یەکسان بوو بەو نرخە تەواو ناکری بیگۆڕی باشە بۆ نمونە بۆ ئەوەی کە کانستن بەکاربێنی دەنووسی کانستن وەک هەر داتاپێکی تر بۆ نمونە دەنووسم پای باشە پای يعني شتي كان ناتواني بغوري نرخي كي سي بوين شواردة باشا دنسم سي بوين شواردة إسا من أجر بمويت نرخي باي بغورم بان يو باري بلاك بكموا وبنو سنبون منا سي بوين هفدا سيركي أكسر إيروري كم بيدا دات بلا ما جاري إيروري كلا نرخي كنية إيروري كلا خودي باري بلاك بوش باب زاني اگر کلیچ لسا هوور کن پیده لید constant variables can be assigned a value واتا گوراوی constant او گوراوی که بدا تایپی constant بکاراتو پیناسه کراوا ناکرید نرخی چی تیری تیا دا حل گرید باشا ناکرید نرخی چی تیری تیا دا حل گرید یەکێک لەو دوو ڕێگەت یان یەکێک لەو دوو ئۆپشنە دەیە یان ئەوەیە دەبێت کۆنستانتەکە بسڕیتۆ لە پێش پای یانج ئەوەیە کە ناتوانین نرخی لە تێدا داخل کەیت ئەمە سەبارەت بە کۆنستنت یعنی ئەوەیە ناتوانی نرخێکی تری تێدا داخل کەیت ئەمان سوودی کۆنستنت ئەوە چییە تۆ کاتێککە لە شوێنێکی پرۆگرامەکەت گۆڕاوێکت دەستنیشان کردووە ناتەوێت لە شوێنێکی تر بۆ نمونە بە هەڵا نرخەکە بانکەیتەوە و نرخەکەی بگۆڕێت یعنی گۆڕاوەکە بانکەیتەوە و نرخەکەی بگۆڕدرێت یەکسەر کۆنستانت کانستنت بەکاردێنیت باشە ئەی چی سەبارەت بە فاینڵ باشە فاینڵ فاینڵ بۆچی بەکاردێت فاینڵ بەو نازراوە کە لە کاتی ڕەنکردنی ئەپلیکیشنەکەت نرخەکە وەردەگرێت سەیر دەکات کە ئەو داتای بۆی هاتووە چ داتای پێک وەردەگرێت یەکسەر بەو شێوەیە تەعامڵ دەکات بەڵام بۆ نمونە ئێستا با بڵێن سەیرکە ئێستا با بڵێن تەمان لە زمانی دارت فانکشنێک هەیە کە کلاسێک هەیە کە دەتوانی بانگی کەیتەوە بریتیە لە دەیت تایم کاتی ئێستا پێ دەڵێت یاخود بۆ نمونە دەتوانی بەرواری ئێستا بزانیت من گۆڕاوێک لە جۆری فاینەڵ دەستنیشان دەکەم بنووسم ناو دەیت باشە دەیتی ئێستا یاخود تودەی باشە بنووسم تودەی یەکسان دەکەم بە دەیت تایم دۆت ناو عەفوان دۆت ناو اگر کلیک لەسەر دەی تایم هۆڤەرکەی پێ دەڵێت کە لە لایبرەری دارت کۆرۆ وەرمانگرتووە باشە
که در لایبرری که به همه شوی ماف لویدیو کانی پیشتر باس ویدیو کانی پیشتر باسی لایبرریم کرد که لایبرری چی و چون نیه یکسر بانگ من کرد و تو باشا تو سیر کم ایسا من اگر اوه رن کم اگر اوه افون ایسا من اوه پرینده کم بونم ندنسون پرینت تو دیگ باشا و من لسه کی بوده که FN و F5 داده گرم با اوی که انجام کمان پی بشان بداد اگر تماشای کنسول بکن و او نرخه تماشا بکن که چی مان پی داد سی که اکثر برواری ایستا بکات کوا با سکند و ملی سکند مان پی بشان داد باشا اکثر بمشوه پی مان پیشان داد بونم نهسته اما دمان نمید زور ورتر بین لحل بجاردنی کاتا که دو تک دکین و دنوسین عفوا دنوسین بونم نه آوار بونم نه کاج جمعه که من پی پشان بده دوباره رانی دکین و با اوی کاج جمعه که من پی پشان بده باشم اگر دوباره سری کنسول بکین و پیمان داره که ساعت صفره وقت ساعت دوازه استا من دەمەوێت نرخی ئەم گۆڕاوە بگۆڕم نرخەکەی بگۆڕم بوونم نە دەنووسم تودەی یەکسانە بوونم نە بە یەک چێک یەکسەر ئیرۆرمان پێدەدات لە نرخەکە نە لە ڤاریبڵەکە بۆچی ئەگەر کلیچی لەسەر هۆڤەرکەم دەڵێت the final variable today can only be set once باشە واتە گۆڕاوی تودەی تەنیا دەکرێت یەک جار یەکسانیکەی بە نرخێک تەنیا یەک جار باشە لەوە زیاتر ناتوانێت نرخ وەربگرێت ئەوەش ئەوەیەک لە کاتی ڕەنکردن کاتی کە ڕەنێ دەکەی یەکسەر نرخەکە وەردەگرێت جیاوازی نێوان کۆنستانت و فاینڵ ئەوەیە باشە کۆنستانت ناتوانێت نرخێکەکەی بگۆڕیت هەر کاتێک کە تعریف کرد طاو نه تو این فکر بورید فلان فاینل وانی فاینل چهار دکتر تاکو برنامه کار رن دبید ولی کاتی رن کردن که هر کاتی که نرخ کی ورگر طاو او لو کات بولا دیش نه تو این هیچ نرخی کتری که دا سیف کید باشه خوی پیش نه که زور یعنی چون بلی بش لجی که بونم نه کامل وانه بکار بینید باشه وکی هسته گشتی دەتوانی سەرەتا کۆنستان بەکاربێنیت ئەگەر زانیت کۆمپایلەر کێشەت بۆ دروست دەکات و تووشی ئیرۆر دەبیت لە کاتی کۆمپایلکردن یان هەر کاتێکی تر لە بەکارهێنانی ئەپلیکەیشنەکەت ئەو بیکەرە فاینڵ چونکە لە خاڵێک لە ئەم دوانە ئەم دوو داتا تایپە ئیشیان هەمان شتە باشە تەنیا ئەوەی کە باسم کرد جیازیان ئەوەیە باشە